خۆ جوانکردن یان مووچەی مووچەخۆران؟ تەیف سامی دوو مانگە ئامادە نییە واژۆ لەسەر ناردنی مووچەی مووچەخۆرانی هەرێم بکات و هیچ زانیارییەک لەسەر هۆکاری نەناردنی ئاشکرا بکات. لە هەمان کاتدا بە شێوەیەکی ئەوەندە نابەرپرسیارانە مامەڵە دەکات کە تەنها هەست بە گیرفانی خۆی دەکات و ئامادە نییە مووچەی ژینگە پارێزێکی هەرێم یان فەرمانبەرانی نەخۆشخانە و مامۆستایان بنێرێت. تەیف سامی، وەزیری دارایی ئێراق، لە ماوەی دوو مانگی ڕابردوو ئەوەندەی بە گەشت و خۆجوانکردن خەریک بووە، ئەوەندە بە کاری وەزیری سەرقاڵ نەبووە. ئەو وەزیرە لە دوایین دەرکەوتنی بە بەهای نزیکەی 10,000 دۆلار ئێکسسواراتی لە مارکەی گرانبەها بەکارهێناوە و بە بەردەم ڕۆژنامەنووساندا دەڕوات لە کاتێک لێی دەپرسن بۆ مووچەی مووچەخۆرانی هەرێم نانێری پێدەکەنێت و وەڵام ناداتەوە چونکە گیرفانی پڕ و گەدەی تێر هەست بە گیرفانی بەتاڵ و گەدەی برسی ناکات. هەفتەیەک پێش ئێستا لە کاتێک هەموو چاوەکان لەسەرەوە بوون مووچە بنێردرێت ڕاستەوخۆ ئەو وەزیرە گەشتی دەرەوەی کرد و تاوەکو ئەم ساتە ئامادە نییە مووچەی مووچەخۆران بنێرێت. تاکە بیانووش بۆ ئەمە نەبوونی پارەی نەختینەییە، لە کاتێک پارە بۆ مووچەخۆرانی عێراق هەیە، بەڵام بۆ هەرێم نییە.